بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، کتێبی نایابی مەدارج السالکینی ئیمامی ئیبن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ باسی مەنزیلەکانی خواناسی، پلەکانی سالیکین و ئەوانەی کە بەرەو لای خوا جل جلاله ئەڕۆن هەندێکمان لێ باس کردووە. ئەمڕۆ باسی مەنزیلەیەکی گرنگمان بۆ ئەکا کە پێوترێ مەنزیلەت المراقبە. ئەبێ ئیلا ئینسان لە ئیاکە نەعبود و ئیاکە نەستەعین بگاتە پلەیەکی وا کە پێوترێ پلەی مراقبە. خوا جل جلاله لە قورئانی مبارەکە ئەفەرمێ واعلموا أن الله يعلم ما في أنفسكم فاحذروه. بزانن کە خوا جل جلاله ئاگادارە بە ناواخنی دڵەکانتان، فاحذروه حەزەرکەن و بترسن لە خودا جل جلاله. لە ئایەتێکی ترە ئەفەرمێ وكان الله على كل شيء رقيبا. خوا بەسەر هەموو شتێکەوە ڕەقیبە، چاودێرە. ئایەتێکی ترە ئەفەرمێ وهو معكم أينما كنتم. خوا جل جلاله بە علم و قدرەت و دەسەڵاتی خۆی لە هەموو شوێن لە کوێ بن ئێوە خوداتان لەگەڵایە. لە ئایەتێکی ترە ئەفەرمێ ئەلم یعلم بأن الله يرى. هەر مەسەلەکە ئەوە نییە لەگەڵ تا بێ و چاودێریت کە، نا نا، چاوی لێتە و ئاگای لێتە. ئەلم یعلم بأن الله يرى، ئایا نازانێ کە خودا جل جلاله بە ئاگایە لێی و چاودێری ئەکا؟ یان ئەفەرمێ فإنك بأعيننا، تۆ لەژێر چاودێری ئێمەدایی. یان ئەفەرمێ يعلم خائنة الأعين وما تخفي الصدور. ئەگەر ئینسان بە چاو بە حاڵ خیانەتێ بکا بە ئیشارەتێکی زۆر بچووک، ئەفەرمێ يعلم خائنة الأعين. نا هەر ئەوە نەنا، وما تخفي الصدور، ئەوەی لە ناخەکانە هەیە لە ناوی ناوەوە خوا جل جلاله ئاگای لێتی. ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ ئەگەر ئینسان لە شوێنێکا بوو نەزەرێکی کرد کە کەس ئاگای لێ نەبوو، سەیری ئافرەت مەسەلەن چۆتە ماڵێکەوە میوانداریان کردووە کە کەس ئاگای لێ نییە، لاچاوێکی بە حاڵ خست بۆ خێزانی ئەم ماڵە، ئەوە یەعلەم خائینەتە الأعین، ئەوە خوا جل جلاله ئەو خیانەتی چاوەی ئاگای لێ. چونکە نەظەر هەمووی بەقەدەر یەک نییە. عولەما ئەفەرموون نەظەر ئەنواعی هەیە. نەظەر هەیە گوناهەکەی زۆر زۆر گەورەیە، نەظەریش هەیە عابیرە. نەظرەی ئولا بۆ ئینسانە، نەظەی دووەم کە ورد ئەبێتەوە لە شتێک لەسەری بە گوناه ئەژمێررێ. ئینسان لەگەڵ میوانیە، لە میوانیە، لەگەڵ دراوسێیە، ئەمانە خصوصیەتیان هەیە. فەرمووی لە فەرمایشتەکە والله لا يؤمن، والله لا يؤمن، والله لا يؤمن، سێ جار. من لا يأمن جاره بوائقه، ئەگەر دراوسێکەی لە خراپەی ئەم پارێزراو نەبێ، لە خیانەتی ئەم پارێزراو نەبێ، والله ئیمانی نییە. باشە کەوابوو حتی نەظەرکردن، بۆیە نەظەر بۆ لای مەحارم گوناهەکەی گەورەترە، نەظەر بۆ لای نێرینە یا مێینە بۆ مێینە کە گەیشتە بابی نەظەر و جوڵانی شەهوەت، حرامەکەی زۆر گەورەتر و قورسترە. بۆیە فەرمێ یەعلەم خائینەتە الأعین، جاری وایە بە حاڵ بە چاوەکەی خیانەتێکی کردووە، خوا جل جلاله چاودێرە بەسەریەوە. ئەو پلەیەکە لە پلەکان ئەبێ ئینسان پێی بگا، ئاگای لێ بێ کە خوا چاودێری ئەکا. وما تخفی الصدور، ئەوەی لە ناخیا ئەگوزەرێ. جاری وایە لە ناخیا ئینسان خەلەلێک دروست ئەبێ، خەیاڵێکی خراپ، خوا جل جلاله ئاگای لێتی و محاسبە ئەکا لەسەری. ئەفەرمێ ئایەت زۆر زۆرە لەم بارەوە، فەرمایشتی پێغەمبەر گیان صلی الله عليه وسلم هەیە. مراقبە چییە؟ ئەفەرمێ دەوام علم العبد وتيقنه باطلاع الحق سبحانه على ظاهره وباطنه. ئەوەیە بەردەوام ئینسان عەبد بزانێ کە خوا جل جلاله علمی بەم عەبدەی هەیە و یەقینی هەبێ کە خوا ئاگای لە هەموو شتێکیەتی ئاشکرا و پەنهانی دەرەوە و ناوەوەی. ئەفەرمێ هەر کاتێ فاستدامته لهذا العلم واليقين، ئەگەر بەردەوام ئەم حاڵەتەی هەبوو ئەگاتە پلەی مراقبە. هەومان لە هەندێک حاڵەتە دەرک بەوە ئەکەین، بەڵام هەموو حاڵەتەکانی ژیانی گەیشتە ئەوەی هەستی بە خودا کرد ئەگاتە پلەی مراقبە. ئەفەرمێ ئەمەش بەروبوومی علمیەتی کە خوا جل جلاله ڕەقیبە چاودێرە لەگەڵ لەسەری سەیری ئەکا گوێی لێیەتی. هەموو ئەمانە با بڵێن بەرهەمەکەی بریتە لە چی؟ بریتە لەوەی کە ئینسان ئەگاتە پلەی چی؟ بگاتە پلەی مراقبە. ئەفەرمێ جەریری، ئەفەرمێ ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، ئەفەرمێ من لم يحكم بينه وبين الله تعالى التقوى والمراقبة لم يصل إلى الكشف والمشاهدة. ئەفەرمێ هیچ کەس لە بینی خۆی و خوا خۆی تون و تۆڵ نەکا بە تەقوا و بە چاودێری خودایی، ناگاتە پلەکانی بەرزی کەشف و مشاهدە. طبعا کەشف و مشاهدە بابێکی زۆر گەورەیە. فەرمایشتەکەی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ عەبدەکەم بەردەوام بە سوننەت لێم نزیکە بێتەوە هەتا من ئەبمە ئەو چاوەی کە پێی ئەبینێ، ئەو دەستەی کە کاری پێ ئەکا. ئەمە حاڵەتێکە عولەما ئەفەرموون ئینسان هەندێ جار ئەوەندە پلەی خواناسی بەرزە بێتەوە دڵی ئەکرێتەوە، کە دڵی کرایەوە پێوتێ مکاشەفە، زۆر شت کەشفەکات و ئەبینە کە خەڵک نایبینێ. ئەگاتە پلەیەکی ئەوەندە بەرز پلەکە پێوتێ مشاهدە، دڵی خودا جل جلاله ئەبینێ. هەندێک فەرموویانە من راقب الله في خواطره عصمه في حركات جوارحه، هەر کەسێ خەواتر و خەیاڵەکانی لەوێ مراقبەی خوا جل جلاله بکا، خوا لە ظاهرە حرەکاتەکانی هەر هەمووی عصمەتەکات و پارێزراوەک. یعنی ئێمە نابێت جەنگ لەگەڵ کردەوە ظاهرەکان، ئەبێت لە نەگەڵ خەیاڵەکانمانە جەنگکەین لە دواوە. هەر کاتێ خەیاڵاتەکانمان مراقبەی ئیلاهیمان دەرک پێکرد، هەست پێکرد، من راقب الله في خواطره، لە هەموو خاطرێکە بە ذهن تا ئەڕوا هەستت بە وجودی خوا کرد، ئایا ئەم خاطرەم لەبەر خاتی خوایە لەبەر خاتی خوا نییە؟ تەسەور کەن ئێمە هەندێک جار وا تەسەورەکەین ئەڵێن خەیاڵ هیچی لەسەر نییە، هەر خەیاڵێ عەزمی لەگەڵا بوو، هەر خەیاڵێ ئیرادەی لەگەڵا بە گوناه لەسەر تەنووسرێ، هەمە بە سەیئە. بۆی ئینسانی ئیماندار ئەبێ هوشیار بێ لە مەسەلەی خەیاڵەکانیان. هیچ گوناهێک نییە لەسەر زەویا بیگرێ سەرچاوەکەی خەیاڵە، بۆیە لەوێ مراقبەی خوای لەسەر خەیاڵەکانت دابنێ، ئیتر خوای گەورە خۆی حەڕەکاتی جەواریحەکانت هەر هەمووی عیسمەت دەداتێ و پارێزراویان ئەکا. جونەیدی بەغدادی ئەفەرمێ من تحقق في المراقبة خاف على فوات لحظة من ربه لا غير. ئەفەرمێ هەر کەسێ گەیشتە پلەی مراقبە لەسەر یەک لەحظە ئەترسێ کە لە دەستی بڕۆ ئاگای لە خوا نەبێ، یەک چرکە، یەک لەحظە، ثانیەیەک. فەرموویانە المراقبة مراعاة القلب لملاحظة الحق مع كل خطرة وخطوة. فەرموویانە مراقبە بریتیە لەوەی کە دڵ مراعاتی هەموو لەحظەیەکی حیاتی خۆی بکە لەگەڵ خوایە، هەموو هەنگاوێکی، هەموو خەیاڵێکی. إبراهيم خواص أفرمي المراقبة خلوص السر والعلانية لله عز وجل. أفرمي مراقبة أو درو ناو وكو يكبي هميشه مراقبة خواي لسر بتشاوديري خواي هس بيبكي. علماء فرميانا حرچيشتا عملتي يا جرنجة، همو علمي عملتي يا جرنجة، يك عمل هي علمتي يا جرنجة. هرچی وەکو تۆ علم ئەکەی لە پێناوی چیە؟ لە پێناوی عەمەلە. خودی علم مەطلوب نییە، بۆ ئیشکردن و بۆ عەمەل مەطلوب. هەرچی کردەوەشە ئەبێ علمێکی لە پشتەوە بێ کە مراقبەیە. واتە هەرچی کردەوەیە کە تۆ ئەیکەی ئەبێ ئللا بە علمێ جێبەجێت کردبێ کە خوا جل جلاله ئاگای لێتە، مراقبەت ئەکا، چاودێریتەکە. ئەبو حەفسی نەیسابووری قسەیەکی هەیە، قسەکە ئینسان تووشی شۆکێکی زۆر گەورەکە. ئەفەرمێ لە هەر شوێنەکە، لە هەر جێگایەکە دانیشتی، إذا جلست للناس فكن واعظا لقلبك ونفسك. ئەگەر قسە و ئامۆژگاری خەڵکت کرد، یەکەم جار قسە بۆ دڵی خۆت و بۆ نەفسی خۆت کە. سەیری خەڵک مەکە کە کۆبوونەتەوە، ولا يغرنك اجتماعهم عليك. سەیری ئەوە مەکە خەڵکە هەرە بە دەورتەوە کۆبووەتەوە، ئەوە مەغرورت نەکە. فإنهم يراقبون ظاهرك. چونکە خەڵک سەیری دەرەوەی تۆ ئەکا، سەیری زمانت ئەکا، شیرینە و سەیری حەرەکاتەکان ئەکا، جوانە و قسەکان باشە لە ڕووی بەلاغە و ئەدەبیاتەوە عەیبی نییە و خەڵک سەیری ئەم ظاهرە ئەکا. بەڵام ئاگات لێبێ خوایەک جل جلاله متابعە و مراقبەی تۆ ئەکا، والله يراقب باطنك. خوا جل جلاله سەیری ناخی تۆ ئەکا، تۆ ئەم قسانە بۆ ئەکەی، ئەم وتارە بۆ ئەدەی، ئەم کەلیماتانە بۆ ئەڵێی، لە پێناوی چییە ئەم قسانە ئەکەی؟ لە پێناوی چییە ئەم جوانکاریە لە وتارەکە تا ئەکەیت و ئێ ڕازێنیتەوە تەرتیبی ئەکەی؟ ئایا لەبەر خاتی خوایە؟ یا لەبەر خاتری نەفسی خۆت و حظوظی نەفسی خۆت و بەشەکانی نەفسی خۆت. ڕەحمەتی خوا لە ابن القیم بێ ئەفەرمێ طبعا بەشێک لە عەقیدە یا با بڵێن بەروبوومی عەقیدە بریتیە لە تەجەلی ناوەکانی خوا جل جلاله، دەرکەوتنی ناوەکانی خوا بۆ ئینسان. ئەگەر ئەم بەشە لە ئینسانا نەبوو مەهما کان کتێبی عەقیدە بخوێنە هیچ ئیسفادەیەکی لێ ناکە، هیچ سوودی نییە. بۆی ئەفەرمێ والمراقبة هي التعبد باسمه، مراقبە عەبدایەتیکردنی خوایە بەم ناوانەی خوا، الرقیب، الحفیظ، العلیم، السمیع، البصیر، کەئەنەما هەموو ئەم ناوانەت بەکار هێناوە لە یەک کاتە. ئەفەرمێ هەچ کەسێک لەم ناوانە جوان تێبگا، بە مقتەضای ئەمانە کار کا، ئیللە مراقبەی بۆ دروست ئەبێ. ئێمە زۆر کات وا ئەزانین تێفکرین لە ئەسما و صفاتی خوا بە عەبدایەتی بۆمان حساب ناکرێ. طبعا تێفکرین لە ئەسما اللە صفاتی خوا بە عەینی عیبادەتێک بۆت حساب ئەکرێ کە هەموو لەحزە و چرکەیەک لەگەڵ خودایای. ئەی تەسەوەر کە ئەگەر بگەینە پلەی مراقەبە و خوای گەورە لوتفمان لەگەڵا کە هەموو چرکە و لەحزەیەک تۆ لە عیبادەتای، هەموو وەختێکی تۆ لە تۆ لەناو تاعەتای، تۆ لەناو عەبدایەتیای. هەڕەویش فەرموویەتی، فەرموویەتی مراقەبە دەوام و ملاحظة المقصود، ئەوەیە بەردەوام دڵت ئاگای لە مەقصودەکەت بێ کە خودایە جل جلاله. دەڕەجاتی زۆرە، یەکێک لە دەرەجاتەکان مراقبة الحق تعالی فی السیر الیه علی الدوام، کاتێک کە بەرەو لای خوا ئەڕۆی دائیمە مراقبەی دڵی خۆت کە، ئەبێ ئاگات لێ بێ خودا ئاگای لێتە. بین تعظیم مذهل، لایەک خودا زۆر بە گەورە سەیر کە، خۆشت زۆر بە مقصر سەیر کە. فەرموویەتی یەکێک تر لە دەرەجاتەکان ئەوەیە مراقبة نظر الحق برفض المعارضة، ئەوەیە یەک ڕەخنەت نەبێ لە خودا ئەبەدەن لە هیچ شتێکە، ڕاضیبوونێکی تەواو لە تۆیا هەبێ، الاعراض عن الاعتراض. ئەفەرموێ ئینجا گەیتە پلەی مراقبە، چونکە ئەو ئینسانەی کە ئەزانێ خوا ئاگای لێیەتی ئیتر سکاڵا لەسەر خوا ناکا ئەبەدەن، سکاڵا بۆ لای خوا بەرزەکاتەوە. بەشێکە ثەنا و سکاڵا بەشێکە لە عەبدایەتی ئینسان، بەڵام قەت ئەبەدەن سکاڵا لەسەر خوا ناکا. بۆیە ئەفەرموێ ئەگەر ئەم حاڵەتە بۆ ئینسان دروست بوو اعتراضی نەگرت، لە دەوامی سەیریشە دائیمە ئاگای لە خوا بوو جل جلاله، یەک کۆمەڵ خاڵی زۆر گرنگی بۆ دروستە بێ. یعنی تەسەور کەن ئێمە لە معارەزە بوونە، ئێمە هەروە ئەزانین کەسێک بڵێ وەڵا کاکە ئیمانم بە مەسەلەن قورئان نییە ئینجا کافر ئەبێ. مەسەلەن ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ فەرمووی ئەنواع جوانی اعتراض هەیە لە ئەسماء اللە، اعتراض هەیە لە شەریعەتی خوا کە تەحکیم کە، و شەریعەتی خوا تەنها دەستبڕین و دەرلێدانی حەد نییە، شەریعەتی خوا بابەتێکی زۆر گەورەیە. لە هەر شوێنێکە یەکێک لە سوننەتەکانیش تەعتیل کرێ شەریعەت تەعتیل کرا، یەکێ لە حەڵاڵەکان تەعتیل کرێ شەریعەت تەعتیل کراوە، کاری پێ نەکراوە. بۆیە ئەفەرمێ زۆرن ئەوانەی کە هەندێک بە ڕەئی خۆیان و قیاساتی خۆیان واز لە شەریعەت ئەهێنن، هەندێک بەهۆی ئەوەی کە پێیان وایە چقاڵ بوونەتەوە لە ئیمان و تێگەشتن لە ئیمان واز لە شەریعەت دەهێنن، هەندێک بەهۆی کاروباری سیاسیەوە واز لە شەریعەت ئەهێنن، هەندێک بەهۆی بە گەورە زانینی عەقڵەوە واز لە شەریعەت ئەهێنن. ئەفەرمێ هەموو ئەمانە ئینجا هەر ڕەخنەیە لە قەضا و قەدەری خوا، لە ئەعمال و ئەفعالی خودا جل جلاله، هەر هەمووی بێتە ئیعتراض لە خوا جل جلاله. خودا بۆ ئەوەی دا بە فڵان کەس بۆ نەیدا بە من، ئیعتراض لە فەقیری، ئیعتراض لە دەوڵەمەنی، ئیعتراض لە ژیان، لە هەر هەمووی ئەبێتە جۆرێک لە ئیعتراض و نەبوونی مراقبەی ئیلاهی. چونکە ئینسان هەست کا کە خوایەک مراقبەیەکە قەت ئەو حاڵەتەی بۆ دروست نابێ. ئەفەرمێ جۆرێکی تر لە مراقبەمان هەیە، ئەویش مراقبەی مراقبە بکەی، مراقبەی مراقبە بکەی. ئەفەرمێ جاری وا هەیە لە مراقبەیە حاڵەتێکت بۆ دروستە بێ خۆت لێ ئەگۆڕێ، چەند جارێک ئاگات لە خۆتە، خودا بینیت هەیە، هەستەکەی کە خودا ئەبینی، هەستەکەی کە دائیمە چاودێری خوا تووشی غەڕایی ئەبێ. ئەڵێ ئەبێ چاودێری چاودێریەکەشت بکەی، مراقبەی مراقبەت بکەی. ئەو پلەیەکی زۆر بەرزە. ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ باسی ئەکا. ئێمە شتێکمان هەیە پێ ئەوترێت تامی ئیمان، چێژ وەرگرتن لە ئیمان، چێژ وەرگرتن لە نوێژ، لە تاعەت، لە عەبدایەتی. ئەفەرمێ کەی مراقبە هەبوو ئەم چێژە هەیە، مراقبە نەبوو نییە. تەسەور کە تۆ نوێژەکەی، ئەگەر لە نوێژەکە ئاگات لە خوا بێ جل جلاله، هەست بە لەزەتێکی گەورە ئەکەی، ئاگات لێی نەما چێژەکەشت نەما. بۆیە ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ابن القیم نەقڵەکە لێوەی ئەفەرمێ هەر کەسێکتان. ئەگەر کردەوەیەکی کرد و شیرینی نەبینی، هیچ هەستی نەکرد بە خۆشی، دڵی ئارام نەبوویەوە، ئەڵێ با ئیتیهامی نەفسی خۆی کا، چونکە خوا جل جلالە شەکوورە، سوپاسگوزاری عەبدەکانە، ئیللە لە دنیا دڵیان ساغ ئەکاتەوە، خۆش ئەکا بە عیبادەتەکانیان، شیرینی عیبادەت وەرەگرن، ئیللا لە قیامەتیشا پاداشتیان ئەداتەوە. بۆیە فەرمی ئەگەر ئەمەی دنیاتان نەبوو، دڵنیابن کە عیبادەتەکە خەللێکی زۆر گەورەی تێیە، ئەگەری هەیە کە قەبووڵ نەبووبێ. بۆیە ئینسان ئەبێ زۆر هوشیار بێ هەتاوەکو ئەگاتە ئەم پلەی خواناسی کە پلەیەکی زۆر بەرزە. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار، خوایە لێت ئەپاڕێینەوە، لێت ئەلاڵێینەوە، هەرچی ڕەحمەت و بەرەکەت و میهرەبانی خۆتە بەسەرمانا دای ببارێنە، دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە، یاڕەبی خوایە لێت ئەپاڕێین، لێت ئەلاڵێنەوە، پلەی ئەم خواناسە بەرزانەمان بگەیەنە یا رب العالمین. خەجاڵەتین یا ئیلاهی کەلیماتی ئەم پیاوە گەورانە ئەخوێنینەوە بەبێ دڵ و ڕۆح. بە بێ ئاگاداری، چێژمان لە تاعەتمانا نەماوە، لە عەبدایەتیمانا نەماوە، ئەو لەزەتە گەورە ناکەین، ئیلاهی هەست بە بوونی تۆ و چاودێری تۆ ناکەین لە هەموو لەحزەیەکی ژیانمانا. پەروەردگارا شەرمەندەین کە ئێمە لە قۆناغێکی زۆر دووری خواناسیین، بەڵام پەروەردگارا زۆر ئومێدمان بە تۆیە، تۆمان باش ناسیوە کە تۆ کەریمی، دەست بە ڕووی هیچ عەبدێک لە عەبدەکانەوە نانێی. وا ئێمەش خوایە هاتوینەتە بەردەم ئیمامی هەڕەوی ئیمام ابن القیم لعل نەفسەکانمان پەروەردە بێ لێی تو گەورەی خۆت خوایە پەروەردەمان کە خوایە دەروی خێرمان لێ بکەرەوە نێوچەوانمان بگرە بۆ خەیر دڵمان ڕێک کەرەوە لەسەر خواناسی لەسەر تاعەت لەسەر عەبدایەتی ئیمانمان دامەزراو کە یا رب العالمین خوایە ئیمانمان دامەزراو کە یا اکرم الاکرمین لە فیتنەکانی ئەم زەمانە بمان پارێزە یا رب العالمین یا ربی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێینەوە لە سەرجەمی گوناهەکانمان ببورە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە، گوناهێ نەمان زانی کردمان عەفوومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد خوایە عەفوومان کە. یا ئیلاهی ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر ئوممەتی پێغەمبەرا صلی اللە علیە وسلم ببارێنە، ڕەحم بە ئەهلی غەززە بکە، دەرگاکانی خەیر و نەسرەت بەسەریانا بکەرەوە، یا فەتاح فەتحی نەسرەت بەسەریانا بکە، بەهێزیان کە، قایمیان کە، دامەزراویان کە، سەری یەهود و نەسارا لە بەردەمیانا شۆڕ کە یا رب العالمین. خوایە ئوممەتی ئیسلامی بخەرەوە سەر قاچەکانی خۆی، عەدالەتی جیهانی پێ بدەرەوە یا ربی. خوایە سەرفرازی ئەم دنیامان کە، سەرفرازی ئەو دنیامان کە، ڕەحمەت و بەزەیی بەسەرمانا ببارێنە، بەرەکەتی خۆت بەسەرمانا ببارێنە، ڕزق و شیفای خۆت بەسەرمانا ببارێنە یا ئیلاهی تۆ کەریمی و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە. آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش بورێ خوا لێمان قبوڵ کە.